زربەی گەڕەکەکانی شاری کەرکووکی گرتەوە و هەزاران گەنجی کوردیان ڕاپێچی زیندانەکان کرد و ژمارەیەکیشیان گولەباران کرد کە دیارترینیان گولەبارانکردنی پۆلێک گەنجی گەڕەکی شۆرجە بوو. ئێستاش کە سوکاری ئەو شەهیدانە داواکارن ساڵانە بە شێوەیەکی شایستە یادی ڕۆڵەکانیان بکرێتەوە. لە بەهاری ساڵی 1991 دا تەواوی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان لە ڕژێمی بەسی لە ناوچوو پاکرانەوە و چەند ڕۆژێکش بەر لە ئازادکردنی شاری کەرکووک بۆ ڕێگرتن لە ڕاپەڕینی دانیشتوانی شارەکە علی حەسەن مەجید ناسراو بە علی چیمیاوی دارودەستەکەی هەڵمەتێکی ڕژبگیریان بۆ هاوڵاتیانی کورد لە شارەکەدا دەست پێکرد و دوای ئەشکەنجەدانی هەندێک لە دەستگیرکراوەکان گولەبارانکران کە دیاردەترینیان گولەبارانکردنی پۆلێک لە گەنجانی گەڕەکی شۆرجە بوو. اما لیرو رویش نمیشن لیلان و بچن با چم چم آلیو چکال گرنو لگل پیش مرگا بین نو شارو منیشان یا خورمانانم کرده گیرفانی و تی دایی کم سوار سیره و زانی من بایی نچم کوره تو زیتر دیمو ایسا روم تو زیتر دیمو والا ایتر او روی نه رویشتن لم قادسی لیره گیری امو منیش بیانی زو شو شوین بمال او حاجی نزیره لگل ام حسیبا منال بو و دم حاجی باب روین با مرکزی آلی رو لم قادسی کرو دی بو خاطری خواه کار بانه بود تو بو گیت دیره تو دم هرمل تفره برو رو بخواه ایسا تا چی دمالو کجا کرا کانی امو بخصی او پیاوه من لیوه نبوم و دی من گیم فلکه شوری جلا چای خانه که همه گل ناس و دی تقا پیا بو هاورد بیان بو برانبر مدعم جباری که یعنی من بردم مدعم جباری لیوه علی حسن مجیو مانا سوالی هنیا کرده بو وەک شاید حاڵەکان دەگێڕنەوە ئەو ڕۆژە بە سەرپەرشتی خودی علی چیمیاوی ئەو پۆلە شەهیدە گولەباران کران. مامەسحەت کە باوکی یەکێکە لەو شەهیدانە خۆی لە کاتی دەستگیرکردن و ئەشکەنجەدانی ئەو پۆلە شەهیدەدا دەستگیرکرا بوو بەڵام توانی خۆی دەرباز بکات و ئێستا بۆتە شاید حاڵی ئەو تاوانە بەم شێوەیە تاوانەکە دەگێڕێتەوە. نەبەردن ڕەسم کابرا و ئاوستا ڕەسمەکەی لای پڕخەکە وەستا برام ڕیمێک هات یەک دوو جێ ئاوهای کرد من سوزان لەگەم نێتی هر که که وای کرد وای کرد دیگه نه ولی بچه‌ها رو آقا مفتی آ وقتی کسیم کم شام کرد هر چه آن این کنیم با برادرم بیکارش می‌خواد چه آن سعی کرد کل شو جیران تن قاضی این شوره چه تن تو زاو بین بس به بیکوره که با این کامن وسیع زکس بون جیران هات بون تو ملا کرد مادر قاضی جیران چی بدنا تو زاو هات نه الان با خلاص رمین Evet, çi man kırdı ötüm bula, suzan pistan kırdı. Sayıqa kaksın kılığa sayıqa ötüm bula, şeysem emana abim bula, emisarım bağ amana askerin. Bu, hatun ötüm bu, hatun ötüm bu, hatun ötüm bu, hoşum, lamda şu bu, hatun bas daha vazın, rakım milin lağım kolan anı o. O diyan, ola ne daha vazın, ne filan man kırdı, ne içi man kırdı, hiç man ne kırdı, Allah horayı mı yankırdı o. Vakti nektun hatun peştir, tün şan kurakın, ben çabalıyı seriyan daha bu. آه ایری رابو رایان کردن با قادسی تن قادسی از جن عرب هوا ریکلوزی پر حوش بیلا پیش مرگه من اگر دیانی ان هوا دیان و بیانی کلا شورجا رمیانی ان کردو تی تنکری آبی بیستانی و گشتی رمی کردو آ تنکری آب و کی کرد شویان کی آب گشتی کرد ناو تیو تی بری کردو بردی کس نیزانی بو کیوی برد حتی استحیت شویان هوا ریچان گلەباران کردنی ئەو پۆلە گەنجەی گەڕەکی شۆرجە یەکێکە لەو تاوانانەی کە دەرحەق باگەلی کورد و شاری کەرکووک کرا. ئەو تاوانە لە مێژووی ڕەشی حزبی بەحسی لە ناوچوودا هاوشێوەی دەیان تاوانی دیکە نووسرایەوە بە تاوانێکدانرا دژ بە مرۆڤایەتی کە سوکاری ئەو شەهیدانش لە ساڵیادی شەهیدکردنی ڕۆڵەکانیاندا داوا دەکەن ساڵانە مەراسیمی شایستیان بۆ بکرێت. تای حاجی عەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. سەر ڕایەوەی ئەنجومەنی پارێزگای کەرکووک لە ماوەی دوو خولدا هەڵبژاردنی بۆ نەکراوە لە ئێستادا و بە پێی چەند زانیاریەک ئەمین